لەبەرەوە ئێستا هەر بنممونە لە بەریتان انتخابات کرا ئتخاباتی پەرلەمانی جۆژگاالۆلی کە یەکێک لە سەرسەختترین ئەو کەسانی کە پشتیوانی قەزیی غەزایگەا لیستەکەی ناونە لەپێنە و غەزەیە تا و ئاستە لە بەرتانیا تۆ لیستێدانەی درووشەکەی بریتیبێت لە پێناوی غەزەیە سچلی دەنگەکانیە ناو لە بازنەکەی خۆە لە هەر دو حیز بە گەورەکەی بەریتانیا بردوەوەەکانی دەکاریی یاننیمە گۆرانێکی گەورە ڕویوە لەناو کۆمەلگەکانە لە کاتێکا سەرۆکی وڵاتەکە ڕیوی زرای وڵاتەکە بەو پەریتوانای پشتیوانی ئیسرائیلەکە. بینیما لە پەرلەمانە ڕیسی پەرلەمان نەک جارێ دوو جار پرۆتۆکۆڵی ورفی پەرلەمانی بەریتانیا کە زۆر شانازی بە پەرلمانەکەەوەگا پێشێلی کرد. لە فیااو یسرائیلە حختێناگانن قەلگیم بەریان علىان باش ئێمە وڵاتێکی ئەوە گەورەی معقو لە ئیسرائیل کاریگەری هەبێرەعاگگان لە ەن نیە لبیزایۆنی چۆن کۆنتترۆلی بەپرسەکانی کردووە چۆن کۆنتترۆلی عامی کردووە ئێستا هۆشی یاریان پاییا کردوە. پێم خۆش لەم فقرراەوە بڵێم کە ئەبینین لە ئەمریکا ئەوروپا وڵاتانە جوڵی جەماوەری بە هێستر و کاریگەرت هەیە ئێستا تا حتا لە وڵاتانی ئسلامی وڵاتانی ئسلامی ئەگەر بەشکیشیحتا لە بەر زوڵ مستەم و دیکتاتۆریێتی وڵاتەکە بێ کە ناتوانێت بجووڵێ خۆل بەشێک یا ئازادی ئەوەژێ بەڵام هەر نییە بۆ لە ئەوروپا ئەونە بەگەرممیە جوڵێن. چالاگووانێکی نەرویجیی وەڵامی ئەم پرسیارایەتەوە. خەڵکی ئەوروپا غەزیان کردووە بە بیان و ئەگە باس ئەوەیە کەخواان راپەڕیون و داوای ئازادیەکە لەم سیستەما سماایداریی ئیسە جیانە بابڕێەوە لەم کۆنتۆلکردن و داگیرکردن لەلایەن زایوننیستەوە لە جیانە. برامبر باور را پړیون دا وای آزادونه خو نه انکه بس غزه اګه یعنی نه معقول نه پینج مانګه همو هفته یک له امریکا لن آ... نیویورګ له واشنطن له پاریز له هر چی پایتختګان یانه بس صددان هزار کس یعنی او خو بشاندانه رویاله لندن له وانه ته اصل میجو دوباره نه بوته اما نچ بعقله ها له برهاوس وزي بو غزه ام خلک هم روځوي تدل پاڵ نەرە گەورەکان بریتێن لە بریردانی ئازادبوووری خۆیان لەو سیستەمەی کە قۆڵبەستی کردوون کە ئینسانەتی پوچکردنەوە کە ناتوانن جەنگە ڕاگرن یانە هیچ نیە هیچ موویی ێکننێت لەوەی ئەم جەنگە ڕاگیرێ دهشتوە ٢ وە١هزار بریندار کوە لەەوەش 5ژێتر چیترکە ینی تۆ چیتر بکەی.